بەڵابەرزان ڕاستەوخۆ دەچینە هەولێر لەوێ کۆمەڵێک لە هاوڵاتیانی بەشێک لە گەڕەکانی هەولێر کە بەهۆی کێشەی کەمی ئاو کارەبان هەیە سەردانی بۆ ناڕزایی دەربڕین و داواکاریان سەردانی ئەنجومەنی پارێزگای هەولێریان کردو بۆ وەرگرتنی زانیاری زیاتر خالص فکری پەیامنێری کێننمان لەگەڵ دەبێت خالص سڵاوت لێبێت پەیام و داواکاری ئەو هاوڵاتیانە چییە فەرمووی بەڵێ سڵاو لە تۆ لە بینەرانی کێنێن وەکو دەزانین ئەمڕۆ ئەنجومەنی پارێزگای هەولێر 49مین دانیشتنی خۆی ئەنجامدا لە کاتژمێر 11ەوە تاوەکو ئێستا لە کۆبوونەوەدا بەردەوام بوون و چەفڵێک بەر لە ئێستا کۆبوونەوە کە بە کۆتایی هات وا کۆبوونەوە کە لە دوو تەوەری سەرەکی پێکات بێکێکیان کە ماستەر پلان و فراوانکردنی شارەوانی هەولێر بوو بۆ مەبەستەش سەرۆکی شارەوانی هەولێر بانگەشتکرا بوو و دوای ئەوە لە کاتژمێر 12 تەوەری دووەم دەستی پێکرد کە بریتی بوو لە بانگێشکردنی بەڕێوەبەراتی گشتی کارەبای هەولێر و هەروەها بەڕێوەبەراتی ئاوی هەولێر ئەمەش بۆ بەدەداچوون و زانینی ئەو گرفتانی کە لە ئێستادا بەشێکی زۆری ناوچەکانی هەرێمی کوردستان و بەتایبەتیش لە شاری هەولێر بەشێکی زۆری گەڕەکان بەدەست نەبوونی کەمی ئاو و هەروەها بەدەست کەمی کارەباوە دەناڵێن و هەروەها لە هەمان دانیشتندا بەشێک لە هاوڵاتیانی گەڕەکانی شاری هەولێر بەشداریان کرد لە کۆبنەوە کە بۆ زانین و یاخود گەیاندنی ئەو خەموو ئازارانەی خۆیان بەدەست نەبوونی ئاو کەمی کارەباوە و ئێستاش مامسەڵەمان لەگەی کە نوێنەری بەشێکی زۆری گەڕەکانی شاری هەولێر بەشداری کردووە لە کۆبوونەوەکە و ئەمانەوێ بزانین ئێوە بۆ چمە بەستێک بەشداری ئەم کۆبوونەوەتان کرد و هەروەها دەرەنجامی کۆبوونەوەکە بەدڵی ئێوە بوو یاخود ئێوە گەیشتن بێت ئەنجامێک سەلام لە بەڕێستان وەڵای ئێمە هەفتەک بەر لە ئیستاهاتینە ئەنجومەنی هەولێر ئەوش بەدواچوونی لەگەر کرد و داوای کرد ئێمە دووبارە بینەوە سەر بێن و ئەنجومەن کە بزانین وەزعەکەمان چی بەسەر دێ دوای لەگەر جەنابی مدیری ئاو ئاوڕۆ قسەمان کرد و ئیشاڵە گەیشتین ئەنجامەکی وەسەت حتاوە کونی بزان بۆمان بڕەخسێنی و کە وەزعەکەمان بۆ چاک بکەن ئەوەش عهدیان دایتە بێمان ئیشاڵە بە زووترین کات بیرمان بۆ لێ بدەن و یعنی خەمەچیان لەبەر بخۆن خەمەچیان لەبەر بی لە ماوەی ڕابردوو چەندێک بێتن ئاوتان نەهاتووە باوەڕ بکە لە 25 و حتا ئیستا ئەمن بە هەمووی ئەوە دوو مانگە بی کێسەری ئەمن 10 سەعات ئاوم ناهاتێ لە قەرە بوو کە دەکات دوو مانگە هەموو خەڵکەکەش وەکو منە و بەلکو ئەمن لە زۆر کەسش لەوانەیە باشتر بم بەڵێ ئەو شوێنێک کێتۆ باسەکەی وەکو کۆمەلگا یاخود بڵێن قەرە بووی کەس نەزان چەند ماڵ ئەبێتن و چەندیان بێ ئاوە 2800 مارە باوەڕ بکە لە 195 هەمووی بێ ئاوە لە 100 بێم لە 100 نا لە 195 بێ ئاوە سپاس ئێستا ئێمە ئەندامێکی ئەنجومەنمان لەگەڵەکە ئەمڕۆ لەم کۆبوونەوەیە بەشداری کردووە و هەروەها ڕاو سەرنجی هەبووە لەسەر کەمی ئاو و هەروەها کەمی کارەبا ئەمانەوەی بپرسین ئاخۆ ئەو ڕاو سەرنجانەی ئەوانیان ئەو بەدواداچوونە ئەوان لەم کۆبوونەوەی کە خرانە ڕوو لە کۆتاییدا هیچ ئەنجامێکی هەبوو بەڵێ بەڵێ دیارە دوای پەیوەندیکردنی چیەک جار زۆر لەلایەن هاوڵاتیانەوە کە کێشەی کەم ئاوی یان بێ ئاوی بەتایبەتی لە هەندێک گەڕەکانی هەولێرێ و کەمی کارەبا وای لێکردین ئێمەش وەکو نوێنەری ئەو خەڵکە ناچار بین بەڕێوەبەری ئاو و بەڕێوەبەری دابەشکردنی کارەبا بانکێش ئەنجومە بکەین و کۆبنەوە ئەنجام بدەین و بە ئامادەبوونی خەڵکەکانی ئەو گەڕەکانش کە کێشەی کەم ئاویان هەیە یەکجار ئێمەش چەند پێشنیار و چەند چارەسەرێکی کێشەکانمان چەند چارەسەرێکی ئانی و سەرەتاییمان پێشنیاری بەڕێوەبەری ئاو کردووە و ناچارین بەردەوامیش پەیوەندیمان لەگەڵی هەبیت و بەدواداچوون لە بۆ بکەین بۆ چارەسەرکردن کێشەکانیان دەرەنجامەکەی چی بوو یعنی ئێوە گەیشتنە هیچ ئەوە یەک ئیجراعاتی ئەم دوو بەڕێوەبەراتی بکەن یاخود کاتتان پێدا بۆ ئەوەی چارەسەری گرفتەکان بکەن بەڵێ بێگومان لە ئەنجامی گفتوگۆی مابینی هاوڵاتیان و ئەندامانی ئەنجومەن و بەڕێوەبەریش دیارە چەند پێشنیارە سەرەتایی کرایە بۆ چارەسەرکردنیەکی سەرەتایی و ئێمەش هەر لە پەیوەندیدا دەبین سپاس بەڵام وەکو زانین لە کاتژمێر 11 تاوەکو ئێستا نزیکەی کاتژمێر ئەندامانی ئەنجومەن لە کۆبوونەوەدا بوون و هەر سێ بەڕێوەبەراتیەکەش قسەی خۆیان کرد و لە ئێستادا قسە کراوە لەسەرەوەی چارەسەرێکی سەرەتایی بۆ بەشێک لەم گەڕەکانە بدۆزرێتەوە و بەڵام تاوەکو ئێستا نەگەیشتونە نەتیجەی کۆتایی کە چارەسەری بەڵێ خالص فکری پیامنێری کێنێن لە هەولێر سوپاس کە ڕاستەوخۆ لەگەڵمان بووی سوپاس بۆ میوانێک